سڵاوتان لێبێت. بڕیارە ئەمڕۆ هەریەک لە مەسعود بارزانی سەرۆکی پارتی دیموکراتی کوردستان و باڤڵ تاڵەبانی هاوسەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان کۆبوونەوە ئەنجام بدەن. سکرتێری مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان ئاشکرای دەکات ئەمڕۆ باڤڵ تاڵەبانی سەردانی مەسعود بارزانی دەکات و لەسەر پرسی ڕێککەوتنی نێوان پارتی و یەکێتی گفتوگۆ دەکەن لەبارەی پۆستی سەرۆک کۆماری عێراقەوە. فازل میرانی سکرتێری مەکتەبی سیاسی پارتی بە دەنگی ئەمریکای وتووە پرۆسەکە جارێ چەقیوە، کێشەی هۆشیار زێباریش بەڕاستی لە گەندەڵی نییە، بەڵکو خراپ بەڕێوەبردنی دارایی بووە بەپێی ڕاپۆرتی بەرایی کە بینیومانە. یاسای کاروباری دارایی هەیە لە وەزارەتەکە ئەوەی ئیشی کردووە ئەو ستافە بەرپرسە لێی، ئەوەش دراوە بە دادگا و هێشتا بڕیاری کۆتایی دادگاش نەدراوە کە دادگای کەرخە. دەشڵێت بڕیاری دادگای فیدراڵیش دەکەوێتە ڕۆژی یەکشەممە، ئایا بڕیاری وەلائی ڕەت دەکرێتەوە یان دەگۆڕرێت، لە هەردوو حاڵەتدا بەرچاو ڕوون دەبین، بە دڵنیاییەوە ئێمە کە چووینە ناو هەڵبژاردنەوە هەتا ڕوانگەی ڕێکەوتنیش هەبێت لەگەڵ برادەرانی یەکێتی، دەشڵێت ئێمە کاندیدێکی دیکەمان دەبێت. وتوشیەتی کاندیدەکەمان جارێ مەعلوم نییە کێ دەبێت، بە دڵنیاییەوە لە هەموو حیزبەکان کاندیدی دیاریکراویان هەیە، ئەگەری زۆرە دکتۆر فواد حسێن کاندیدی پارتی دیموکراتی کوردستان بێت. دەمێنێتەوە سەر کۆبوونەوەکەی ئەمڕۆ و ئومێدەوارین کە کۆبوونەوەیەکی باش بێت. پاش ئەوە مەکتەبی سیاسی هەردوولا دابنیشن بە شێوەیەکی لە شێوەکان ڕێکبکەون. چ برادەرانی یەکێتی لە قەرەبووی سەرۆک کۆمار ڕازی بن، چ لەسەر کاندیدێکی هاوبەش ڕێکبکەون. بە هەر حاڵ ئەمە لە بەرژەوەندی کورد و کوردستاندایە و لە بەرژەوەندی هەردوو حیزبیشدایە. لەم 72 کاتژمێرەی دێت هەتا یەکشەممە شتەکان ڕوونتر دەبێت. ئەمە لە کاتێکدا حەوتی ئەم مانگە سەرۆکایەتی ئەنجومەنی نوێنەرانی عێراق جارێکی دیکە دەرگای خۆ کاندیدکردنی بۆ پۆستی سەرۆک کۆماری عێراق کردەوە، ئەوەش دوای ئەوەی دانیشتنی دووەمی پەرلەمان بۆ هەڵبژاردنی سەرۆک کۆمار پەکی کەوت بەهۆی ئەو مشتومڕەی لەبارەی کەیسی گەندەڵییەکانی هۆشیار زێباری کاندیدی پارتی دیموکراتی کوردستان دروست بوو. ڕەوتی سەدر، پارتی و هاوپەیمانی سیادە، بایکۆتی کۆبوونەوەکەی هەڵبژاردنی سەرۆککۆماریان کرد، ئەمەش بووە هۆی دروستبوونی گرفت لەبەردەم تەواوبوونی ڕێژەی یاسایی ئامادەبووان، کە دادگای فیدراڵی بە دوو لەسەر سێی پەرلەمانتاران دیاری کردبوو.